لا حول ولا قوة الا بالله. ئەو کاکە دەیکوژی سەد سەگ باب و قەحپە باب دەنێ ژنەکەی خۆی کوشت. کچە لا جیبی ناخوارێ کچێ. کوڕە کوڕە عەیبە بە عالەم جێ لە دەنگما ڕانەگرم کوڕە عەیبە دەنگت بەرز کە کوڕە. عەیب ئەتۆ عەیبی دەزانی چیە؟ پێت دەرم دە جیبی نەخوارێ. وای لە جیران مە دەنەسی عەجەب دانەبی. لە قەبری باوباپیری خۆت و ناسی عەزرەمەی عەزرەمەکەش بم. باشە باشە بیا عەتە لەسەر سەرمان. ئەرێ وەڵا دەبمە عەتە لەسەر سەری خۆت و بابت. وش. وەک دەلێی وەش ها هەموو دارە دەشچەنم دای هایە لە ماڵی بابت نییە ها بە کەیف خۆت تەسەروف بکەی تێگەیشتی. دەست بنە خوارێ دەست. تا تا. بزانە چ لێ دەکا ڕاوەستە من بابم گریم بزانە چ لێ دەکا. ئا یەعنی بابت چ دەکا کە بووم دەگری؟ کە بووم دەگریت هە؟ بابە کە بووم دەگریت بێ بە بابم هەردوو چاوت دەگری کوڕە بابە. هەردوو چاوی باو و باپیرت دەردەنم تێگەیشتی؟ تا مادام وەی لێ هات ئەمڕۆ دەی تەلاق. وەی تەلاق عەبدە دەی تەلاقم ئەدەیت؟ ئەرێ وەڵا عەبۆ تەلاقی دای. دابڕۆ مێردی بە برای نانسی عەزڕەمی بکە لۆ خۆت خەلی بە لۆ خۆت دابڕۆ دەی. دە وەڵڵاهی و بیللاهی و تیللاهی دەست لەسەر قورعانی دادەنێم یەک کەلیمە عەرەبیش نازانی ئەوا خۆی لە من کردتە فەیلەسوف. ئیخر ئەوە چیە؟ ئەوە چیە تەمەشای وەی لە بکە بەس تێ بگەم. بەلاش و حەلاش لەسەر نانسی عەزڕەمی مالی خۆت تێک دەحەی مارت کاوت نەبی ئەرێ وەڵڵا. کابزانم کامی ئەو عەنتەرەی ئەوی دەوێ هەردوو چاوم لێک بنەوە. دەڕاوەستە دەڕاوەستە کاکە. ئێ کوڕە کاکە خۆ چی لێرە کاکە؟ کاکە دەبێ تەفاهمی لەگەڵ کەم کاکە. عەیبە چاوەکەم ئەوە زاواتە عەیبە پێی ناوێ تۆ ئەوەی لەگە بکەی. کاکە ئەگەر بڕوا ناکەن هانی ئەوە. دە ئەوەی بدە من. دەبڕۆ دەی بزانم. کاکە تو دەتەوێ هەردوو چاوم دەربینی؟ لێدە لێدە بێکوژم لێدە عەبەشێتە لێدە لێدە دە لێدە لێدە عەبەشێت وە دویان لە کچ من بدەی؟ ئەرێ وەڵڵاهی لێی دەدەم هەردوو چاوی دەردەنم ئێسقانی لە توورەکەی دەکەم تێگەیشتی؟ لۆ شما هەوەنتەیە لێی دەدەی؟ ئەرێ وەڵڵا هەوەنتەیە بڕۆ لە نانسی عەجرەم بپرسە. نانسی عەجرەم کێیە؟ مامۆستا نانسی عەجرەم گۆرانیبێژی میسڕیە. نا مامۆستا نا کا میسڕی ڕەحمەت لە مردیت مامۆستا نانسی عەجرەم گۆرانی بێژەکی لوبنانیە. سێرکە سێرکە هەمویان شەناسیە. یا قسەکەت بپرسە ئەرێ وەڵا هەمویان دەناسم نانسی عەجرەمی دەناسم هەیفا وەهبی دەناسم ئەساڵە ئەدیسە. وەڵا ئەدیسە نیە ئەلیسەیە. غەسبەن لەسەر ئەدیسەیە. چاو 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 کو عینایەت لەگەر کچم دەکاتم بزانە. کورە وەڵڵا عەیبە لۆت کورە بیللا عەیبە کورە بمری بتروێ باشترە خۆتی تێ خۆت ئەدەی ترا کورە هە بەسەر هەش ناچی. کورە شەرم حەیات بەخۆ نیە کورە ئەنگۆ حەیای پیاوانیشتان برد کورە بەسە هەتا کەینێ کورە وەڵڵا عەمرم لە زیاد تۆ هە لە مارێ نایەمە دەرێ. یەعنی ئەم پیاو نیمە هەمووتان زدێمان؟ کورە سەرۆت دەرێ سەرۆت بێ چ چاکەی بەڵێ بدەم چاوە هەموو شاشەکەم تێگەیشتی وەتە شفتی کەتت کەم. بەسە کورە عەیبە چاوە کورە ڕوعەکەم و هەنابی وەرە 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 با دابنیشە وەرە بڕۆ دوسە کورسیان بینە بڕۆ. یاڵا. لە ئەوها ڕەحمە لە بابت دەورە دانیش ئەگە ئەتوو سبەی ڕۆژێ پیاوەکی گەورە بای کو تەحەمول لەگاو خەڵکەی دەکرد بە من نارێی. وەڵڵاهی نییە هەم کەگەر قەتلەکی دەکەم 21 بەردەدەمەوە لێیان وەکی دەڕاسەی دەیان دوورمەوە دەرێم پیاوەکی خراپە ئاخر ئاخر مەعقولە مەعقولە ژن بە قسەی من نەکا. کورە بابە لۆ مەعقول نییە ئەوڕۆ لە هەموو مالێکی مشکیلە هەر هەیە ڕەحمە لە بابت. نابی نا نابی کو دەبی ژن لە قسەی من دەرچی لە ناو مالم نابی لە قسەم دەرچی ژن ما عوسمان. عەبە گیان حەیات دەکەم بەو قورعانە لەو ڕۆژەوە داخی بەجێتەکەم. تازە خەڵاس هەموو شتە کۆتایات تەلاقم دای. توخدا ئەوە بەشەرە تەراقدان و ئاو خواردنەوەی لەکن یەکە. لۆ تۆرکە و کەنگرە کورە عەیبە کورە چاوەکەم وها نابی کورە خۆ ژن تەلاقدان نە دۆمینەیە نە تاولەیە نە قومارە کورە وەها نابی نا ڕەحمەت لە بابت. کورە کوڕم عەیبە حەیامان مەبە لەکن خەرچی بە قوربانت دەم بەحسی تەراقدان مەکە کوڕم عەیبە بە قوربانت. کورە دە واز لێ بنە سوالی عەیبە چیە هەتا سبەی نوێی بڕەسنە تۆ بەرد بە دواردادا دە واز لێ بنە تڕ هات. کێ تڕ هات کورە دوای تو بە ئیزنی کێ هاتە ناو ماری من ها زمانی خۆشت ئەوەنە درێژ دەکەی دەزانێ من زۆر لە تۆ پڕم ها. دانیشە ڕەحمەت لە بابت دانیشە خۆمەوە هەمان گوت دانیشە دانیشە ئەو خرابی ڕەحمەت لە بابت دانیشە دەزانی ئەتوو کەفارەت کەتە سەری ئەو تەلاقدانەی با لە بۆت ساب کەم ئەتوو تەلاقت نەکەتیە سێ ڕۆژان بە ڕۆژی بە دە فەقیرانیش تێر کە هەر یەکی 1000 2000 بدێ ئەوها نابی ڕەحمەت لە بابی چاوەکەم بابەکەم تەلاقت نەکەتیە لە خۆت مەترسێ چم پێ گۆتی ئەوها بکە. عەبە گیان حەیاتەکەم بۆ قورعانەکەمە لە بە خاتری من سێ ڕۆژ بە ڕۆژی بێ لە پارەش نییە گوارەی خۆم ئەفرۆشم. وەڵڵاهی لە بە خاتری تو بی یەک فلسی خێر ناکەم یەک فەقیریش تێر ناکەم بەس ئەوە لە بە خاتری مامۆستا عوسمان و لە بە خاتری سومعەی خۆم قایدی ناکە خێر دەکەم. مامۆژن ئەوە ئەگە زەحمەت نەبی ئەوەی بدە پلە مریەم و پلە فاتمی باشە؟ ئێ باشە بابی بابم دەست خۆش بێ زۆر مەمنون. مامە ئەتویش ئەوەی بدە ئەو برادەرەکەت هەیە بڕێک بەزعی تەواو نییە باشە؟ یە کوڕم ئەوها ئاقر بە چیت کە ئەو ئیشە قۆڕەی مەکە بابی بابم. ها مامۆستا. چیوە؟ دوو فەقیر بە دوو فەقیر بە یەک فەقیر. ئەوە چییە؟ لۆ تووە کاکە؟ لۆ من فەقیرم؟ لە پێشەکەی ماری باوت گەورە بوومە، کورم 15 بەش و بەخێو دەکەم. ئەی عەمری خۆت و پارەت نەمینێ وەڵا عەبەتەم خوارد. بگرە دەی، بەو خودایە کە من باری توش نەمایە، بە شراق دەمردە دەرێ. هەتوو بەڕاستیتە؟ ئەرێ وەڵا بەڕاستیمە، کانە وەرە لای. ڕاوەستە ڕەحمە لە بابت ڕاوەستە ڕاوەستە کورە لێک بڕۆ کورە عەبۆ کورە مامۆستا سەبا کورە عەیبۆ کورە لێک بڕۆ. بابا لێک نابنەوە گیان لێ بکەم. کورە عەیبە کورە ڕاوەستە کورە عەیبە کورە عەیبە سەنگت بەخۆ نییە. ئەتو بەرەندە بە قورئان دەبی شوو شوتایان لێ بکەم. کورە ڕاوەستە عەیبە سەنگت بەخۆ نییە کورە ڕاوەستە. بڕۆ کورە فشەکەر بڕۆ بڕۆ هەتا دوونە لە کۆڵانێ تۆپانەی دەکرد لەگەڵ وردکە منداڵان بە خەرچی دەگۆ لا منتەخەب عێراقم کەس دەتناسی من دەتناسم. ئەتو بەس بەرەندە بە قورئان دوو شەقی لێرە دەم درم ئاوی ناخواتەوە بەرمدا. هەی منتەخەب عێراق. بەرمدا. عەیبە کورە عەیب نییە بەرمدا. کورە بەس وازم لێ بنە تۆ. کورە بەس سەرشانت بەخۆ نییە منتەخەب عێراقی چێ شەوێ ناکەیت و ئەوە چێ باسی فشەی مندارانە باسیشی منداران دەکەی کورە عەیبە چ منتەخەب منتەخەبتە. ئا باسی منتەخەب دەکەم وەچە من دەرێ منتەخەب ئەو تێدەگا مەقسەدم چییە؟ والله هەتا حەیاتم مایە جارێکی نایە مەکرێت و باشە دەبڕۆ دەی. پیف هەتا دوونێ تفی دەدیت لە عاردی وای زانی دیناری ئاسە خۆی فڕێت دا سەری کەس نەتناسی من دەتناسم ئەوە سڕیشت کەشف بوو بە شەرەفت بە شەرەفت بینی بڕەکەوم بدێ ماڵ خەرابە توش. کوڕە چ تو بەسە واز لەوانە بینی ئەم تەعەسەبی. لە عەشتوو. باشە یەک سوال یەک سوال ئەوە لۆ خۆی ئەو 2000 دینارەی وەربگرتبا لۆ خۆی دوو شیش کەبابی بخواردبا دوو شیش کەباب لەگە بیبزەکی لەسە بکردبا لەو حاڵەی باشتر نەبوو ئەوە سڕ و تڕیشی کەشف بوو خۆ کەس ئەو سڕەی نەدەزانی ئەوە من کەشفم کرد بزانە عەبە چەند دەزانی لە دنیایە. بەسە بابی نوری بەسە عەیبە لێ بۆ. سندان لە بابی نوری بکەوی هەندە بابی نوری ما حەیا و ناموسی بابی نوری برد. ئێ کوڕە چ بووە تو وەها عەسەبی بووی؟ کورە دەبڕۆ هەموو خەتای تۆ هەموو خەتای کچەکەتە هەموو لە سەرین گۆیە. احترامی خۆت بگرە کورە. کورە دەبڕۆ. هەموو سیستووە ئەگەر تۆم نەگرت بە ئێستا کە 20 کەلەم لێ دەدا. کورە دەبڕۆ چما ئەگەر نەبوو خۆرم نەگرت مەڕ عوسمانی نابوو 20 دۆکە بەسەری مەڕ عوسمانی قوڕ بەسەر هەر ئاگام لێ بوو دۆکە لە ئاسمان ناخوارە بەسەری دەکەن. کورە بەسە کورە عەیبە ئەنگۆ شەرم و حەیاتان بەخۆ نییە دەرێ ئەو ڕەخیم بەری چاوتانی گرتیە. ئێ کوڕە بام وەڵا عەنتەرە. ئەرێ بەخوا عەنتەر ئەرێ وەڵا عەنتەر. کورە بابە عەنتەری چ عاری چ ئەو فەقیرە و عەنتەر ئەنگۆ ئەو ڕۆچتان لێ هاتێ دەرێ خیم بەری چاوتانی گرتیە. کورە وەڵا بابە عەنتەرە. بەمۆ. بەڵێ. کادەوەرە ئێرە هەندە گەیشتم پێ. ئەرێ پەمۆ. بەڵێ. مەوزوعەک هەیە لە ناو مێشکم دوو سێ ڕۆژە مێشکم پێوە خەریک بووە. ئەرێ بەمرێ بەمرێ بە دیقەت بە مەزبووتی مێردی زیکڕەی لۆ زیکڕەی کوشت. کوڕم توزانم لەبەرەوەی سەرخۆش بکوشتی. نەبابنە سەرخۆش بکوشتی کاوە بوو مەوزوع من هەموو شتەکی دەزانم. ئادی لۆ کابرای کوشت، ئادی لۆ ژنەکەی دی کوشت، ئادی لۆ خۆی کوشت. من هەموو شتەش دەزانم وەڵڵا یەکێک لە دوو ڕەقسەی بکە من دەزانم مەقسەدی چییە. مادام من چ حەقم هەیە بچم تێکەری مشکلەی خەڵکی بم؟ نا وەڵڵا چ حەقم نییە. وەڵڵا یەوی ڕۆژێ بەتەمام وچی مێردی زیکڕی بکەمە قەسابخانە بە خۆت بابەت جیرانەکەتان داکرد هەڕاز هەمووتان بدەمە بەرچەخوان. بەس بڕۆ بە قوربانی خوای بەخوا ستری کرد وەڵڵا. ئەرێ بەم بلێ پەمۆ. ئەو زیکڕەیە بەخۆی لیبی بوو یان جەزائیری بوو؟ نا لیبی بوو. لیبی بوو ها ئەی ئەی یەعنی لە بۆ مەعلومات وەیان نا؟ ئەو فشەکەرەش بێدەنگ بوو. کاکە فەقیری عەیبی تێدا نیە ئەوە دووهەزاری دامن دەیویست ئیهانەم بکاتن و لە شەخسەتم بینتە خوارێ ئەوێ ڕۆژێک وتم عەبە گۆتی بەرێ وتم دەوەرە کاکە لێرە گەمەمانەیە لەو ساحەی فروخ شەعبی پێکەوە چوین و تەماشای گەمەکەی کردو کە هاتینەوە هەر وێ پان دەکردمەوە دەگۆت و یەکەم لاعیبی ئەتو یەکەم ئەوەی و یا زام چی و گۆڵە کرا کورە ئەمان گۆڵەکەم هەر نەکردبوو ئەتو گۆڵەکەت کردی ئافەریمەوە بە کەلێ کولێک دا و ئەوانەش لایەکی قەیناکە ئەوڕۆ هاتیە دروێشی بە زمانی من کردیە وەڵا تو لە منتەخەب عێراق گەمەی دەکەی ئێ توخوا ئەمن منتەخەبیان گۆتیە. ئێ کورە کاکە خۆ دنیا خەرانە بووە مارت خەرانە بی چ بووە چ ئەدی بە من چ دەرێ ئەوێ ڕۆژ کە لە باژێڕی ئەمنی گرت لە پێساوی ئەو عالەمەی عالەمی لە من خر کردەوە عالەم دەیگۆتە من پێ زینارەکەم دێ پێ زینارەکە ئەتۆ ئەوێ ڕۆژ کە درەهەمەکت نەبوو سواری ڕیمی بی وەڵڵا وباللە وتللەهی بوومە قەترە ئاوەک. ئەی پێتم نەوت پێ زینارەکەی لێ وەرمەگرە؟ ها چ بووە دیسان؟ هیچم نەکردی ئەوڕۆ سەر بە خۆ لە منی داوە. لەبەر چ؟ ئەی ڕۆژەنەکە سەباح و عەبە بەشەڕاتن دەیتم لۆ لە سا لە سەباحت نەدا ئەمش دەرم لەسەر چی دەلێ لۆ دۆلکە ئاوەکت پێدا نەکرد و بە دۆلکەی لێت نەدا ئەمش دەلێم تازە ئەو مەوزوعە ڕۆی دەرێ تازە هاتە بەر چاوم. کورە واگا تاگە لێ کابرای چەند بێ مەعریفەتەوە. کورە کاکە ئەوە وەزعە کورە ئەوە سەقافەتە ئەوە سەقافەتە بەو نەوعە چیژی خۆتان تەربیەت دایە ئەوە تەربیەتان بۆ چیژی خۆتان دایە. کورە عەبە بەسە کورە بەسە بێتامت کرد وەڵاهی بێم هور هوردت دەکەم. های ئەتۆ ورد وردم دەکەی خۆ کەشف بووی مام عوسمان خۆ کەشف بووی بزانە بزانە ڕاستی قەت قەت بزر نابی بزانە دوو زلم لەوەیدا هەتا بێتە ئێرە ئەمیش بەدووی کەوم هەتا لێرە بتانگرم لەناو موئامەرەی لەناو کۆبوونەوەی هەی موئامەرە چینەرێ وەڵڵا باشە دەمگۆ مام عوسمان کابرایەکی ڕاستە زۆر ڕاستگۆیە خۆ بە چاوی خۆم دیتم خۆ بە چاوی خۆم موئامەرەکەم دیت خۆ بە چاوی خۆم نەمدیت با دەمگۆ ناوەڵڵا وە نییە بەس قەیدی ناکا بەس قەیدی نا مام عوسمان با لە بۆ تو بمینێ لە ناو نانەکی گەرم زۆریش گەرم هەی موئامەرە چینە هەمووتان موئامەرە چینە زدی من باشە بزانە چتان لێ دەکەم قەیدی ناکا. ڕاوەستە بێ احترام. مشکلە نییە لە من دەگەن هیچ مشکلە نییە مام عوسمان هیچ مشکلە نییە سەباح قەیدی ناکە بە شەرەفم نییە بە تەلاقم بە تەلاقم بە تەلاقم هەتا یەک مانجت کە نابی بێ ئەومانی من تێگەیشتی؟ کورە دەبڕۆ تەلاقی دەدەی نادەی بە جەهەندەم. بڕۆ لای گوڵی پیس الحمدللە تەڵاقت دەم بڕۆی. کورە بڕۆ بانام سەت کەرە دەم بڕۆ. بەشەرەف لەوە موجتەمەعە کێ موجتەمەعەوە لە من دەدەن لە من چەند بێزارم لە موجتەمەعەی 100 جار بڕۆم هەر دەگیرم جارێک لە ناو ئاوێ گیرایمە جارێک لە ناو لۆری گیرایمە جارێک لە غورفەی نایمە کابرای قاچاخچی 5 ڕۆژ گۆتی دەچم نانت لۆ دەینم دوایە لە بۆ من کابرا پێش ژەندرمەی بە ژۆرێ وەکردیە نە شەنسم نییە نە سێزدەمە مام عوسمان عوسمان قسەپان گوێت لە منە؟ ئەوە ئەتوش لە گەوان یەک بووی ئەفەندی؟ باشە باش قەیدی ناکە باشە قەیدی ناکە شەربی لەسەرت نەچی شەربی نییە یەک نوع پۆتت بشکێنم ڕاوە بزانە ئەتوش دوو سڕتەیە لە بن دەستم با ئەو دوو سڕەش بلێم ئەتۆ لە بیرتە لە وەختی خۆی وەکی شاگردە بۆ یاخچی بووی بەسە قادرمەی کەتێ هەی ورگو ئەرێ وەڵا قادرمەکەت شکان وەستا هات هەتا گرتی فڵچەو ئەوەی بۆیاخی بە چڕوچاوتی دادا هەموو چڕوچاوت ببووە بۆیاخ عەینەن عەینەن بە ئەفلام کارتۆنی هیندی دەچووی هەی مام عوسمانی قسەپان بەس قەیدی نا شەربی لەو کۆڵانی بتکەمە فلیم شەربی نییە حەیات بکەمە حەیای پیاز فرۆشی ڕاوەستە هەی پۆتۆ ئەرێ وەڵڵا هەی بەرمیلی نەفتێ. دەوزە وەرە خۆت مەکوژە. ئەدی ئەو سەر ڕووتەی تەنیشتت هەی سەر ڕووت ئەرێ وەڵڵا ئەتۆ کەینە لاعی بووی لە تەنیشت گۆڵی ڕاوەستابووی کابرا لۆ خۆی شووتەکی هاویشت بەسەری تو کە چۆ ناو گۆلێ هەڵاتبووی کە ئەتو گۆلت کردێ بە شەرەفت ها بەقەد چ دەگۆ گۆلم کردێ ئەو گۆڵە حیزە بە گۆڵان دەچی بە شەرەفت ئەوە گۆڵە هەی عەمرت نەمینێ لەگەڵ سەر ڕووتەکەت ها ئەتو پێش دەرکەی مونتەخەبت دیتیە بە شەرەفمان کە بتبەمە بەغدایێ پێش دەرکەی مونتەخەبی ناناسی تێدەگەی بەس قەیدی نا با حەلەکی لۆنگۆ بینمەوە ئەوجا حەلەکی لۆ خۆم دەبینمەوە. ئەوەی وەڵا حەیای مام عوسمانی برد. بە قسەی من دەکەن؟ بەرێ. با بچین دەست دەینە دارێکی هەنجیر بە هەنجیری بکەین. ئەوە قسەی پیاوانە. وەڵا بقوبە داکە باوە تا لێی بدەن. دەسەکسم نەدەی ئازامی بە سێ کەسا بوون دەرەقەتەوە کە حەیا و ناموستانی برد کە ناو عەلاگە دایە دەستان. کچێ وەڵڵا ئازارم نووسنوی ئێستا دەچین تۆپ تۆپانێ پێ دەکەین و سیاسەتی سەگ پێ دەکەین باشە؟ باشە ئەمن ئەمن لۆ شەڕە چووبمە وێندەرێ مەعقولە بە چار کەسان لە من بدەن؟ مەعقولە مەعقولە بە چار کەسان لە من بدەن؟ ها چما من بێ کەسم؟ چما من دەستم نییە؟ بەس قەیدی ناکا ها چما من لۆ شە کورە کاکە من لۆ تەفاهومات بووم هاتم ئیشەکەی بە عاقڵی حەل کەم بێ موشکیلە نەبتە هەرا بەس ئەوانە وەحشینە کاکە وەحشینە هیچ تێناگەن لە دنیایە ئەدی وام لێ بکەن ئاگام لە خۆم نەمینێ پەمۆی تەلاق دەم. بە چار کەسان باشە ئەو مەنجەڵە چی دەکرد لە ژۆرێ؟ ئەو مەنجەڵە تەختیت بوو هەتا لە ژۆرێ بی یەکسەر لێم دەن ئەدی ورگەسوور تەختیتی کردبوو سەر ڕووتیش تەنفیزی کردبوو ئەمن دەزانم ئەدی ئەرێ وەڵڵا باش لێیان تێدەگەم ئەمن عەبۆمە عەبۆ ئەمن عەبۆمە زیرەکم عەقلم هەیە ئەدی ئەدی هەمووی بەلایەکی ئەو مەنجەڵە بەسەرم کرد بەلایەکی واللە باللە ترە یەک ئیهانەی گەورە بوو لە بۆ من گەورەترین ئیهانە بە حەیاتی خۆم ناتانم قەبولی کەم لۆیە عەسابم فول بوو تەڵاقم دا ئەرێ وەڵڵا ئەمنیش تەڵاقم دا. قەیدی نا ئەمن بە کەچی ئەو موجتەمەعەی نایەم کاکە نە ئەوان لە من دەگەن نە ئەمن لەوان تێدەگەم نا وەڵڵا هیچ کەس لە هیچ کەس تێناگەن لە هەمووی باشتر خۆم بکوژم لە هەمووی باشترە. ئەمن ناوم بەکری مام ڕەشۆی مام ئیبراهیم نازناوم عەبدۆیە خەلکی لای ئێرە نینە بە ئەسڵ خەلکی لای حدودی نە پشت حدودی. ئەوەی دەرێم ئەو قسەیەی تەسجیل دەکەم لە بۆ ئەوەی کەس کەس مەسئول نەبی لە کوشتنی من چونکە من بە خۆم خۆم کوشتیە کەس کەس حەقی پێدا نیە لەبەرئەوەی خۆم دەکوژم چونکە پەمۆم تەلاق دا پەمۆش ئاگرەکە لە ناو دڵم قەت قەت ناکوژێتەوە دووری پەمۆ ئەمنی کوشتیە پەمۆ حەیاتم ملی کەس نەگرم پاش مردنی من ئەمن خۆم لە بۆ تو دەکوژم لەبەرئەوەی دووری تو ئەمنی سوتاندیە. مەشڕوعە چم کردیە ئەو مانگەی دەردێ پەمۆ هەتا ئێستا پێتم نەگۆت بوو گۆتم با دەربێ لە بۆی بکەمە موفاجەعە بەس قەیدی ناوە لە ناو تەزی لۆت دەکەمە موفاجەعە ئەو مەشڕوعە ئەو مانگە لۆ توبی لۆ خۆت خەرج کە باشە حەیاتم ئەمن چۆ دەزانم لە ماڵی بابت چما یەک فلستان هەیە بە قورعان نیە یەک پارۆ نانتان نیە بخۆن بە قورعان یەک چات نادەنێ بخۆن بزانە چت لێ دەکەن ڕاوەستە پاشە من ڕەزیل و سەفیل دەبی ئەدی پەمۆ بالیفە چمان هەیە زەمانی قەدیم ئی باپیرم مایتەوە لۆ من ئا وەکی دەمگۆ لە بۆ مێوانان دانەنێ بڕەک ڕەقە پارۆ بڕەک پارۆ مارەشی تێدایە ئەویش لە بۆ خۆت بی حەیاتم بەدزی بالیفەکەی بدڕێنە پارەکەی دەربینە ئا ئەمن دەزانم پاش ئەتوو پاش ئەتوو دەفەوتێم دەڕۆم لۆیە خۆم دەکوژم ئەتوش دەدەنە زەلامەکی بە قورعان نییە تەڕتەپانەت پێ دەکا پاروە نانەک و زلەکت لە بنکێی دەدا شێتەکت تێ هەردەدا من دەزانم ئەرێ وەڵڵا پەمۆ ئەمن لە ئێستاڕا دەزانم موستەقبەلی تو ڕەشە زفتە ئەمن دەزانم ئەوجە لۆیە حەیاتم خواحافیزیت لێ دەکەم زۆر زۆر ئەتوم خۆش دەوێ قەت قەت لە یادت ناکەم قەت قەت بە حەیاتم پاش مردنیشم لە یادت ناکەم پەمۆ خواحافیز. خواحافیز هەی ڕوحەکەم لە پێناوی تو خۆم دەکوژم. کاو عەنتەرە نەکەی کورە کورە نەکەی ئای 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 عەمە چ قەومە عەمە بابە وەرە خوار ئەوە چ بووە؟ ئەوە چییە؟ لەمنیکەوە لەمنیکەوە الحمدلله پێ ڕاگەی فەرموو ئەمە فەرموو لۆ کەبابی هاتین تووشی یەختەی بوو ئەوجا ئەوە مابوو. کورە واللە عەیبە کورە بیللە عەیبە کورە وەزعت و تێدایە تو کورە حەیات برین لە گەڕەکێ کورە خۆت کردە سینەما کورە ئەمەش کردە سینەما ئێ کورە لەوە دەکەی برای بابم ئەوە وەزع و تێدایە ئێستا. باشە باش یەڵە پەمۆ یەڵە چایەکی لێنێ. کورە چای چێ حاڵی چێ کورە چۆن وحەیات بەخۆ نیە کورە تو قەشمەری بە خۆت دەکەی یان قەشمەری بە مە دەکەی ئەتو تازە تەڵاقت دایە لۆ خۆت ژنەکی دی بینە ئەگە دەماری پیاوەتی لە قەلبیا لە خۆت بۆشێتەوە. قسەتان خەڵاس؟ بەلێ. یەڵە دەی چۆل کەن. ئەمە دەچینە دەرێ دەچین بەرام پەشی خۆمان لەو مارەی هەیە پەشی خۆمان دەبەین و دەڕۆین. چ دەبەن ببەن نەدیت کۆکەینە. وەرە کاک عوسمان کاک سەباح یەڵە با بڕۆین. کا بزان پەڕەکە کامێ دەستت لا بە دەستت. پەڕەی چ؟ بزان بای ئەو پەڕەکەیە. کا؟ ئا پەڕەکەیە. بیبە هەی مردی بالیفی. کورە بابە ئەو چاپەستە گەورەی دانێ ئی منە. کورە بابە گچکەکە ئینگۆیە. ئەوی ڕۆژە سە عارەبانەم کڕیە بە قز جارێ پارەشم نەدایە. ئەوەی تۆیە؟ ئا ئەوێ ئینگۆیە. باشە باشە ئەوە دامنا. ئا بە زۆری شتی مەکەن ئی خۆتان. زانێ پاک. کووەکی زەنگە زۆرەی تێوەر بووینە تۆ تەماشای وەی کە تەماشای وەی بوو بێ جامە کو بە ناو کەتێ لەگەریان بان دەکاتەوە بەس قەیدی ناکا. دانێ بابە دانێ ئەو بەرمیل نەفتە کەونەکە ئینگۆیە کەونە ئا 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 ئەوی بۆیاختان کردبوو ئا ئا 50 وێشتان لەحیم کردبوو ئەوجە لە جازیشتان لە بۆ من ناردبوو. دای ئەرێ دەوەرن ئەمنیش ببەن لەگەنیم دەرەکەی لوورم دەن و بمبەن. ئەوەشی تۆیە هۆی خۆمانە. نا نا ئەو سنیە بەس سمغی چاکرایتەوە لۆ خۆتان بی نامەوێ ئا ئەوەش ئەوەش بە تێلی چاکرایتەوە ئەوەش لۆ خۆتان بی ئەوی بە تێل و سمغی چاکرایتەوە ئینگۆیە لۆ خۆتان بی ئەوی گەورەیە ئی من ئەوی گچکەیە ئینگۆیە هەمووی لۆ خۆتان بی چاوتان تێر بی چاو برسینە. ئەوەشی تۆیە هۆی خۆمانە. نانا ئی بەهاراتی ئەو ئەوی منە نانا ئەویت کەی منە نانا ئا ئا ئەویت کەی منە ئا. دە باشە دەی. ئەنگۆ بەهاراتی کەینی دەخۆن لە خێی زیاتر. خێی دەخۆن ماڵ خەراب معەدەل شیویان پڕی خێیە ئەچیە ماڵیان دەبی پێنج گالۆن ئاویش بخۆی لە بەخێی. دە وابزانێ ئەوشی تۆیە خەڵێری تۆ بوو. تەلاجەی ڕامەکێشە کورەوە بزانێ بدەشچێ بابە دەشچێ هەی. ئەمن نازانم لەگە ئەو گۆیە چ بکەم کورە کاچ خۆم دەو نەینۆکەی وازی لێ بینە چ حەقتەیە لەو نەینۆکەی ئێ کورە کاکە مەوزوع مابەینی من و خەزۆرم نییە ئەتۆ چ حەقتەیە ئێ لا حول ولا قوة ئەتۆ لە بیرتە لە وەختی خۆی لە چایخانەی لە دۆمینەی لەسەر دوو شیش کەبابی دۆڕاندبوو چت بەسەر هاتبوو ها هەمووی وە بەراورد بۆ سی شیش کەباب لەسەرت لە بیرتە یەک فلسیشت نەبوو بدەی ئەمن وەچی کاتبت بووم دەنووسیەوە دەتگۆ پێنجم لۆ زیاد کە پێنجم لۆ زیاد کە وەچی دەم زیاد کردە بۆت کابرای بەرامبەر دیتی دەستی منی گرت حەیا و ناموسمان چوو بوو لە بیرتە عارەقەکت کردبوو عارەقە شەرمەزاری حەیا و ناموست چوو بوو هەتا ئێوارێ حەزت بووی فلسەکت نەبوو پارەی کەبابی بدەی لە بیرتە ئەخیری مەجبوورمان ناچار ئەمن لەو گیرفانەم دەرمینە پارەکەم دا لە جیاتت خۆ لە بیرتە وەیە یان نا دەبرێ وەنیە دە ئینکاری لێ بکە بزانێ بزانێ وەچی دەرتم هینا لە حجز ئۆخ ئەوە چاکە و پیاوەتیە دەم دەیە وەنیە وەنیە بەرمیل ها دە بیبە بیبە قەیدی ناکە بیبە نەینۆکەی ببە هیچ موشکیلە نیە هەی ئەبوو شیش. ئەوەشی خۆمە دابووم بە کچەکەم دەیبەمەوە ها. بیبەن چێ دەبەن ببەن. ئەو کراو پێوزەکە بوو. بدە من. ئەخیری تان کرد تەلاقی بدەم ها پێمتان بە تەلاق دان دا ها ئە ئیسراحەتتان کرد وەنیە بیبەن هەمن پاش بەمۆی هەموو شتێک لە من حەرام بی چ دەبەن ببەن عەوزە هێزی ئار ئار پێوەر بوو بە مالی من ئەدی ببەن فەرهودە تالانە مالی کافریە دەبەن ئەدی باشە ئەبوو شیش ئەتو لۆ خۆت تێکوتی ها لۆ ناکەی بابە لۆ ناکەی لۆ ناکەی مەجالە بەلکو لۆ خۆت ئەو تەسجیلەش لە شیشی دەدەی وەنیە دەفرۆشیەوە لۆ خۆت قەرز و فەردەکانت پێ دەدەیەوە لۆ ناکەی دوو شەشت لۆ هاتی ها بەیازیش تۆپیە لۆ ناکەی ئەبوو شیش هەموویان برد بە قورئان چیان هێشت لەو مارەی چۆن عولیان کرد بزانە بوو بێ جامەی ها کوپان دەکەن نازم چی پێ ئیشارە دە هەو نییە هەو نییە پێی مەلێ هەو نییە تەنەکەچی نەفتی چیە کورە دەبەی ها کەگەلێکی دەبیەوە وەچی مۆرانەی تێوەربووینە کو مۆرانە تێوەر دەبتە ناوداری هەمووی دەخوا عایلەی مۆرانەی پێ دەنێنەوە هەموو جارێوە دەکەم دیتیتمەوە کاکە ئەو ماڵەم دیتیتەوە خۆ نەمکڕێ پارەم پێ نەدایە. نا هیچ نما یاڵە با بڕۆین. کرمەکەت داکات کرمەکەت داکات دەکە لە چی بەتانیەکەی بدە ئەوەی کە لەسەر دیواری سێیەمین گۆڵی بکە سەر ڕووت ئەبوو مونتەخەب بەس قەیدی ناکا بزانە من چ دەکەم ها عوسمان ئەفەندی ئەمنیش بچم ژنەشکە بینم وەنیە دەلی بڕۆ ژنەشکە بینە چما هەموو کوردستانی بگەڕێی چاوەکی وەچ چاوی پەمۆی دەبینیەوە بە شەرەفم نییە پەمۆ مێردی بکا ڕازەلامەکی دەکوژم. ئەرێ وەختی ڕۆشین ئەو هەتی مەسی دەگۆت بەس پێم برێ. کورە چ چی گۆ ئەتوو چ ئەوەندە ئیسانە چ وەسواسی لۆ لەوێ نەدەوێرای وە برێ. کورە ئاخر ئەمە گوێم لێ بوو گوێم لێ بەس پێم برێ چی دەگۆت هەکا دەسم دەو قەپۆزی دەشکێنم. کورە حەیا و ناموسی مەشتان برد مارەودان ئەوە چیە دەبڕۆ. الحمدللە بەخوای چاوو لە خۆنت بۆ ئەوجە نانەکی بخۆ دوام بکە خێر. کاکە زۆر زۆر مەمنونیم گۆمە و زۆر زۆر سوپاستان دەکەم زۆر زۆر مەمنونیم گۆمە چای من. وەرن بابی بابم وەرن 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 هەی ڕۆحی ڕۆحم وەرن وەرن کاکی خۆم وەرن. ئەو دۆڵ زەڕنایە چییە؟ دەنگە دەنگی خوا دەنگ لەو. کورە مەعەبە ژنی هینا بە قورعان ژنی هینا. کچە ژنی دەینی ناینی چاوی. سەیری کچێ ئەتوو لۆ پێی باوەڕ دەکەی کچێ ئەوە درۆی دەکاتن کچێ ئەوە ئەفلاتۆنە ئەفلاتۆن ئەتوو لۆ پێی باوەڕ دەکەی کچێ هەمووی تەکتیکە ئەوە. بڕۆ تەسیرەکەی بینە ئەو دۆڵ و زوڕنای ناو تەسیر بزانە چی لێ دەکەم. عەبە ئەتوو دۆڵ و زڕنام لۆ لێ دەدای؟ دە وەڵڵاهی ئەمنیش تەسجیلی لۆ لێ دەدەم. دەمزانێ یانە من یانە توو. کامزانم ئەوە چییە؟ ئەوە چییە بزانم؟ شوتەکت پێ دەکەوی هەر دەتکاتە دەنگی عەبەی نییە؟ ئەرێ بەخوای ئەوجە لۆیە پەمۆ خواحافیزیت لێ دەکەم زۆر زۆر ئەتم خۆش دەوێ قەت قەت لە یادت ناکەم قەت قەت بە حەیاتم پاش مردنیشم لە یادت ناکەم پەمۆ خواحافیز. وەی کورە وەڵا عەبەم خۆش دەوێ چ بۆ لای عەبە. وەرن با تێتان بگەینم وەرن. حاوکە بە پێش دەرکەی ماڵی خەزوورم تێدەپەڕن لە دەرکەیان دەدەن دەڵێن زەحمەت نەی بڕێک ئاومان بدەنێ ئەگەر بە خۆیان پرسیان چییە و حەشامەتە دنیا غڕ بوویتەوە بڵێ ئەوە عەبەی ئامۆزام ڕۆژی دوشەمێ ژنی هێنی ئەگەر نەیان پرسی بە خۆتان دەلێن ئاو حەشامەتە دەزانن چیە؟ دەلێن چیە؟ بلێ عەبەی ئامۆزام ڕۆژی دوشەمێ ژنی دەینی. باشە بەس ئیشەمەک ئیشەکەی حەشامەتەکەی بڕە گەورە کەن ئێ خۆتان زۆرم شەوەش کەن دەبڕۆن دەی دەبڕۆن بتان بینم. ڕاوەستە بزانە چت لێ دەکەم هەی بابی پەمەی. کچێ واللە درۆیە کچی ئەتو لۆ هەندە سەیری کچێ لۆ پێی باوەڕ دەکەی کچێ ئەوە هەموو تەکتیکە تەکتیک. بە حەقی ئەو زادەی نیە هەوکە ئەمن دەتانم دەست لە سە قورعانی دا بدێم هەوکە دانیشتە لە ماریان سەر ڕوت باسی من دەکا دەرێ بابە ئەنگۆ مارەکی باش پیاوەکی باش ئەنگۆ نازانم کوێ و چیشەتان دای تابۆی ئەمن دەزانم ئەمکە باسی من دەکا ئەدی بەس قەینا شەرت بی لە شەرتی خوای پەمۆ مێردی بکا یەکسەر بیکوژم. باشە لەبیری کردیە کورە مامۆستای چ تکەنێ مامۆستای وەرە بەس بم بلێ مامۆستای کێن دەرێی لەبیرت چو لە وەختی خۆی مەکتوبەکەتم لۆ هینا شەهادەکی تەزویری تێدا بوو لەبیرت چوە قەیدی ناکا ئاخ کو لەبیرم چو بچ ببەمە مسەویڕەکی بلێم وەرە کاکە ئەو شەهادەیەم لۆ ڕسمەکی بگرە هەتا لەکنم بمینێ نوقسەک لەبۆ دوا ڕۆژ کاکە لەبۆ مستەقبەل هەزار شت هەیە وەیان نا بەس قەیدی ناکا لەبۆ من بێ جامەکی لەبەر کردیە لەو سەری کۆڵانێ تا ئەو سەری کۆڵانێ زرت و فرت بەو بێ جامەیەی ئاخر نالێ من توشی شەڕەکی بم حەیاو ناموسم دەچی بەو بێ جامەیە موشکلە وەیە بێ جامەکی لاستیق شەر. وەڵا دەچم بۆ لای عەبە من عەبەم خۆش دەوێ من عەبەم خۆش دەوێ. کسێ چێوە کسێ چێوە حەیا. عومرت نەمینێ رێ وەڵا لەگە بێ جامەت سەر ڕووت. کسێ وەرە کسێ چێوە کسێ وەرە کسێ وەرە کسێ وەرە حەیامان مەبە بابە وەرە حەیامان کسێ حەیامان مەوزوع چیە؟ کچێ عەیبە لۆ حەیامان دەبەی. وەڵا ئەم دەگەڕێمەوە بۆ لای من خۆشم دەوێ عەبەم خۆش دەوێ. کچێ تەراقی نە خۆشەویستی چ؟ وەڵا ئەم تەراقی نەدایم ئەم دەگەڕێمەوە بۆ لای. ئەدە باشە دە وەرە چایەکی لێنێ دوای وەرە لوقمەکی هەڵکە بخۆ وەرە ئەدەی. کچ عەیبە سورەیە چۆن ئەبێ بگەڕێتەوە سەریش قبوڵ ناکا. ڕاوەست ڕاوە باشە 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 دەزانی چ ئەم موشکیلەکەی حەل دەکەم بڕۆ گاسی کاک عوسمان و سەباحی. کورە بابە سەباحی چ حاڵی چ لێگەڕێم با هێلکە ڕوونەکەی بخۆم با مەعیدەم نەگیرێ. بڕۆ گاسکە بڕۆ بڕۆ حەقت لەسەر وی نەبی. ئا وەڵا ئەم دەگەڕێمەوە بۆ لای درم بۆی سوتایە. کچێ عەیبە لۆ حەیامان دەبەی. وەڵا من درۆم کرد ئێ ڕۆژە لێم لینە داوە ئەمن بەس ئەو دە پارەچ بەم وەلایە. ئەڵا خێر بە خوای دەزانم چ بووە ئەمن دەزانم چیە خێرە دیسان؟ هیچ نا ئیشێکی خێرەیە. ئەدی لەبەر چاوی مە تەراقی نەدا. ئەمن ئەتوم هینایتە ئێرانە ئەو مشکلەم لۆ حەل بکەی. کورە کاکە مشکلەوەی حەل ناوێ دەزانەوە چی کردیەوە مشکلەوەی یەک حەلەیە ئەویش مارە بە جاشە دە بڕۆ دەی. بەس بکرێ بێ قیمە دەرێ واللە ئەتو تێدەگەیش دەلێی دە بە شەرەفم بە ناموسم نیە لە مارێ من نەبای هەر سەرتم بە پیوری دەپەڕاند تێدەگەی بە شەرەفم بە ناموسم نیە ئەمن هەر ئیحتراف ئەنگۆ ناکەم ئەنگۆ چ نا ئەمن ئیلا بەس مەلا شەریعەت بەس بە قسەی وان دەکەم هە بە قسەی کەس ناکەم. دە بڕۆ با بچینە کرمەلای بزانین تەلاقت کەت هەیە یان نا با بڕۆین. یەک دەقە. کاکە گیان بەخێر بێ سەر چاو. خۆش بی سەر هۆر. فەرموو ئەمر کەن. وەڵاهی مامۆستا مەوزوعی من مەوزوعی تەلاقە. کاکە گیان بەخۆی مەسەلەی تەلاق مەسەلەکی زۆر قورسە ئەمن ناتوام فتواتان لۆ بدەم یان فتوایەکی بە غەڵەتتان پێ بێم بەڵام دەتان نێرمە کن مامۆستایەکی مامۆستایەکی زیرەک زاناتر ژناوی مامۆستا عەبدولڕەزاقە هەر ماڵیشیان لە حەی عەسکەریە برامبەر ساحەی ڕیمەکان لەوێندەر سوئال کەم برێ ماڵی مامۆستا عەبدولڕەزاقی ڕاست پێتان دەێ لەوێندە بڕۆنە کنی. بزانە چتان لۆ دادەنێ چ شەرت و شروتەکتان لۆ دادەنێ ئەنگۆش بەجێی بکەن و ئیشاڵە خێری دەداتەوە. سەرچاوم بەخێر سەرچاوم کاکە گیان سەرچاوم چاوم برایەکانم. خوبرا ڕۆح قوڕگە بە سەری عەبە کورە من چ قوڕەکم گرتیە لۆ خۆم کورە کاکە مەلایەکی گەورە و گرانە ناوێری فتوایدا ئەو شەراوەندە قۆرە جەنابیشت دەتگۆ بڕۆ دوو فەقیری تێرکە بڕۆ سێ چار ڕۆژان بە ڕۆژی بە بەکەیفی خۆت بەناو کەتبووی دە وەڵڵایی وە بیللایی وە تیلایی نیە هاوکە دەچینە کن مەلایت کە بەس بلێ وەنیە شەرت بی لە شەرتی خوای شەرت بی لە شەرتی خوای دوو سڕت هەیە ئەو دووەشت لۆ کەشف کەم بەس با بچینە کن مەلای بزانم چ دەلێ. باشە کوڕم لۆم باس کە بزانم تەڵاقدانەکەت کو بوو و سوندولەکەت کو بوو. وەڵای مامۆستا زین کو بوو ئەمە لە ماڵێ دەمەقاریەکی گچکەمان بوو یانی وا نەبوو بلێی وەڵا بڕە چکە ڕاست خێزانەکەم توندی کرد ڕاستی ڕاست بۆچی بەمنی نەگۆ بە بابم دەلێم هەردوو چاوت دەربینی ئەمن ئاگرم تێبەر بوو مامۆستا پێش چاوم تاریک دەهات کەس کەسم نەدەدیت ڕاست لە ڕکان گۆتم فی سەبیل ئەوەی بیترسێنم گۆتم تەڵاق. ئەمن نەمزانی ئیشەکە وا گەورە دەبی. دوایە برادەران بە منیان گۆ. گۆتیان سێ ڕۆژ دەبی بە ڕۆژی بی و دە فەقیرانیش تێر کەی. وەڵا ئاخیری ئەویش ڕاستەکەی ناچار بووم گۆتم با بچمە کن مامۆستایەکی. ئەویش هاتمە لای جەنابت خزمەتت گۆتم بزانم مامۆستا چ دەرێ. ڕۆژەکیت کەش مامۆستا بڕێک دەمەقاریمان بوو پاڵۆکەکم پێوە نا ڕاست هەراتە ماری بابی. ئەمیش چوومە دووی بیهینمەوە. وەڵا ڕاست لەوێن دەرێ گۆتیە من نایەمەوە. بووە شەڕ و هەرا. ئیدی بابیشی لەوێ بوو داکی لەوێ بوو بڕەک توند بوو ئیشەکە ڕاست دیتم بە ڕاستەکەی بڕەک ئەزیەتی منیان دا ئەمیش ڕاست لەوێندەرێ گۆتم بار سێ تەلاقم بار سێ تەلاقم بار سێ تەلاقم ئەتۆ هەتا یەک مانگێت کە نابی بێیەوە مالی من وەڵا ئیدی ئیشەکە گەورە بوو گۆتم با بزانم مامۆستا چ دەرێ. کوڕم ئەگەر وا بیتن ئەتوو تەڵاقت نەکەتیە ئەوە یەک کە دەڵێی لە حاڵەتی عەسەبی بوومە. و دوومینیش جەنابت کە سوندت خواردیە لە بۆ ترسانی ئافرەتەکەی یەک خۆی کەفالەت دەکەوتە سەر جەنابت یەکەمیان دەبی سێ ڕۆژان ئەتوو بە ڕۆژی بی ئەوە فەرزە لەسەرت سێ ڕۆژان بە ڕۆژی بی و دە فەقیریش تێر دەکەی دە فەقیری موستەحەق بەس کوڕم جارەشکە سوند بە تەڵاق مەخۆ تەڵاقت نەکەوتیە دوومینیش کە سوندت خواردیە لە ماری بابی کە چویە وێندرێ گوتیتت بە تەڵاقم بە تەڵاقم نابی یەک مانگ بێیەوە لە بۆ ئەوەش ئەمن پێت بڵێم هەنجینەش لە حالەتی عەسەبی بووی ئەتوو ئەتوو دەتانی سەردانی ماڵی خەزورت بکەی و سەردانی ماڵی مامت بکەی و سەردانی ماڵی بابت بکەی بەس تا یەک مانگ لەو ڕۆژەی کە لەو ماڵەی خۆت لە ماڵی وان کە سوند خواردیە بە تەڵاقی تا دەگاتەوە ئەو مانگی تر نابی بچێ لە پاشان دەتوانی بیهینیەوە ناو ماڵی خۆت تەڵاقت نەکەتی. تێگەیشتی بابە بەس جارەشکە نیە جارەشکە عەیبە شورەییە لە بۆ پیاو پیاو ئەو پیاوەیە کە سوند بە تەڵاقی نەخوا چونکە تەڵاقدان نیە تەڵاقدان بویتە بریشتەی سەر زارینگۆ. بابە نابی کە تۆ توڕە بووی نیە توڕە بووی دەتوانی ئاو بچی بخۆیەوە دەتوانی بچی ئەوە قسەی پێغەمبەری صلی الله علیه وسلم ڕحم بە قوربانی بی دەتوانی بچی نیە دەست نوێژی هەگری دەتوانی بچی ئاوەش بە دەست سای خۆدا بکەی پیاو نابی سوند بە تەڵاق بخواتن توڕە بە قەیناکە بڕۆ دەرێ شەهادەی بینە و توڕە بە بڕۆ دەرێ شتەشی زۆر اعتیادیە تێگەیشتی بابی من. قوربانت بم مامۆستا زۆر زۆر مەمنونم بینە دەستمان. استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله گوناحبارم مەکە دانیشە بابم. مامۆستا زۆر زۆر مەمنونم زۆر زۆر هەتا دنیا مابی مەمنونی تومە شەرت بی لەسەر دەستی تو نیە بە حەیاتم باسی تەلاق نەکەم بە حەیاتم ئەرێ تو مام عوسمان با قوربانی تو دەم وەڵا تو زێڕی ئەو قسانە دەکرد عەینە قسەی مامۆستای دەرچوو هیچ ئەو لایم لای نەبوو بەو موناسەبەتەی نیە شەرت بی یەک حەفلەی بکەم ئەتوش لە تەنیشتە خۆم دابنێ دوو سڕەکەشت هیچ قەپاتی دەکەم بە حەیاتی باسی ناکەم ئەو حەفلەیەش لە ماڵی خەزورم دەبی بە دڵ و زوڕنای.